ازن پشمرگین کردستان تن 13 کیلومترانج باشر موصل دور نها جیا مدکاری جبو کنترل کنوی باشری تن کرن کامیرا رودا وجی لسر چه سرتک کاری هندی من نوا باشر موصل تومار بکا فرماندار کی ازن پشمرگین کردستان جدی بجا شرط تکریتی بوی صدام دا کوداش لامبری پشمرگان کمتر لوینن هبنو بالا فرجی در شاسر داعش دل نوا باشر بردامن ازن پشمرگی جدی خویان کرن وان باندورکا زیده د کنترل کنا موصل ده و لگوروان شر کنترل کنا موصل شرکه حسان نابا تجمعات داعش که هزی پێشمەرگە لە نێزیکەوە چاودێری جوڵەی چەکدارانی داعش دەکەن لە نێزیک مۆسڵ چونکە بە دژمنی سەرسەختی خۆیان دەزانن. ئەم فەرماندەی پێشمەرگە باسیەم شوێنانە دەکات کە شوێنی کوردستانین و هێشتا داعش لە نێویدایە و لە پێشمەرگەش نێزیکن. بەڵام دەڵێن شەڕی تکریت وای کردووە داعش لەم ناوچەیە هێزی جارانی نەبێت. هۆکاری و شەڕی تکریت زیاتر کە حرەکات لە مەنطقەیەنمە. لێرە هێشتا دەنگی تەقە دێ و پێشمەرگەش وەڵامی تەقەکان دەداتەوە. بەڵام لە ڕووناکی ڕۆژدا موردە تەقانە کێشە دروست ناکات بەڵکو داعش بە شەوان دێنە پێش. بەڵام ئێدی داعش ناتوانێت وەکو جاران شوێنێک لە دەستی پێشمەرگە دەربهێنێ. لەم بەرەی شەڕ ڕۆیشتین و ڕوومان کردووە بەرەیەکی دیکەی شەڕ کە زۆر نێزیکە لە شاری مۆسڵ لە هەندێک شوێن ئۆتۆمبیلەکان بە خێرایەکی زۆر دەڕۆیشتن چونکە نێزیک بوون لە چەکدارانی داعش. ئێرە گوندی حەسەن شامە پێشتر داعش تێدا بوو بەشێکی لێ ڕووخاوە بەڵام شوێنە هەرە گرنگەکە شاری مۆسڵە. پێشمەرگەکانیش دەڵێن لەو ماوەیەدا فروکەکان بە چڕی لە بنکەکانی داعش دەدەن لە نێو مۆسڵدا. دەبینن کە تیارە لە ناو مۆسڵ دەداتن زۆر جارا جێگۆنان دەداتن. پێشمەرگەکان هێلی بەرگری خۆیان لەگەڵ داعش قایم کردووە. قوناغی دوامی شەڕی گرتنەوەی مۆسڵە کە ڕەنگەوە بە ئاسانی نەبێ. لەم داشتایە بەرتڵە حەمدانیە نەمرود باشیک بەحزان تلکێف تا دەگاتە مۆسڵ هەمووی دیارە واڵەکانی داعشیش بە چاو دەبیرێ. ئێمە لێرەوە لە حدودی 13 بۆ 14 کیلۆمەتر تقریبا دوورین لە مووسڵەوە و بەشداری هێزی پێشمەرگە بۆ شەڕی ئازادی مووسڵ بەدڵنیایە بە پێی بڕیاری سەرکردایەتی کورد دەبێت و شەڕی داعشی شەڕی TNT و خۆتەقاندنەوە و ژوێنەدان بە هیچ بنەمایەکی ئینسانیە. بۆیە ئازادکردنی شاری مووسڵ لەوەرەوە بە ئاسانی و بە سادەیی ناتوانین بیری لێ بکەین و لەسەری ڕاوەستین. شەڕی مۆسڵ چەکی قورسی دەوێ. ئەم چەکە قورسە 75 ساڵ پێش ئێستا لە ساڵی 1940 لە برێتانیا دروست کراوە. ڕاستە بە تەمەم پیر بووە بەڵام هێزێکی لە ڕادا بە دەری هەیە و ئێستا لە دەست پێشمەرگەدایە و گولەکانی کە دەتەقێنن تاوەکو 12 کیلۆمتریش ئامانج دەپێکێ. ڕەنگە یەکێک بێ لەو چەکانە بۆ کۆنتڕۆلکردنەوەی مۆسڵیش بەکاربهێنرێ. پێشمەرگە دەڵێن ئەوان ئامادەن لەگەڵ هەر هێزێک شەڕ بکەن بۆ دەرخستنی داعش لە مۆسڵ بەڵام بڕیاری شەڕی مۆسڵ لە دەست کوردان نییە بەڵکو کورد تەنیا شەریکی جێبەجێکردنی پلانی شەڕەکە دەبن. هیفدار ئەحمەد ڕوودا و چیای زەردە